بله اما وکو بربرایتی لاوانی گرمیان سالانه خولی توپی پی بو لاوان انجام دادین ام سال باباش مازانی لا قزای کفری خولی بو لاوانی گرمیان بکینوا کتیدا قزای کفری ناحی سرقلا و ناحی رزگاری و ناحی باونور قزای کلار و قزای خانقین بجداریان کردو کفری با دو تیپ کلار با دو تیپ و اتا هشت تیپ بجداریان کردو لم خولا خوله که روزانه بر روی تو بوم او 25 روزی خانه و کی سه شبینی نیاری کوتای لنیوان هر دو تیپی لوانی رزگاری و لوانی خانقین انجام داره و تو آنی مانند لام خوله پدایو سکانی هم بود دامیم که نلاین درسی ریاضی و ورزشی و بو یاری زانه کن و هر وها پدایو سی روزانه خوله که من آماده کردو و خوله که و کبینی انشالله با سرکوتی انجام داره امید مانده و تو آدی بیت من سود ببخشین بلوانی سنوری گرمیان همون ئێمە ڕسینە کۆتایی کە هەر چواریان یەکمان بردووە ئەلحەمدوللا و شکر فەریقمان ئێمە وەکو لاوانی خانەقین دەستخۆشی لە قەزای کفری ەکەین کە ئەم بتولەیەکردنە و نەجاحەتی هاورد و دەستخۆشی ەکەین زۆر زۆر لە ئەی لیژنەگە لەبەر ئەوە هیچ ئێمە هیچ چیز لە نیاونە دیم و لە شاری کفریش زۆر زۆر مەمنونی دەستخۆشی لە یاریزانەکانی یانەی وەرشی ڕزگاری ەکەم کە ئەمڕۆ توانیان پلەی دووەم بەدەست بێن وە پیرۆزبایی لە یانەی وەرشی خانەقینیشەکەم کە پلەی یەکەمیان بەدەست ئاورد و زۆر سپاسی لیژنەی تیپە ملیەکان و یانەی وەرشی ڕزگاری ەکەین کە هاوکارمان بوون لە بەشداریکردنی ئەم خولەدا عبد الرحمن جبار رباز رباز